خۆر لە پشت نیگاتانەوە هەڵدێ. ئەی خۆزگە پارێزانی ئێوارانی چاوەڕوانی، بێ بزەتان هەوریش بێ بارانە. کاتێ پێکەنین لێوتان دەخاتە سەما، کۆلکە زێڕینەی نیشتمان لە باڵاتان دەهاڵێ و دەبێ بە پشتێنی ئیمان بۆ شکانەوەی ئاڵاکەمان. لە تەمەنتان گوزەران، کچیەتیتان پڕ لە چاوەڕوانی و حەسرەتی ئەشقێکی هێمن، کەچی ئێوە دڵتان دا بە نیشتیمان، ئێوە ئاشقی کێو و بەرد و مانگ و ئێوارە و ئاسۆ بوون. چەند خۆشە و هەوایی بە کوچەکانی حەستاندا هاژەی دێ و بۆنی سۆزی ڕێبەرتان و بزە مێژوویەکی شۆڕسواری داوێنی دمدم تێکەڵ بەرزترین هەناسەی نیشتیمان دەکا. ئێوە باخەوانە مێهرەبانەکانی باخی تریفە و شۆڕە ژنانی ناو کتێبە شیعرەکانی هەموو سەردەمێکن، هەموو ڕۆژێ، هەموو ڕۆژێ وێرای سپیدەش باران ترپەکانی دڵتان دەکا بە گۆرانی و بە سەر نیگا جوانەکانی چیادا دەیبارێنێ. تۆ ئەی ژنە شۆڕشگێرەکەی چۆکت بە تاریکی دادا و بوویە پڕشنگی هەموو وەرزەکانی خەبات. دەزانم. دەزانم کەس هێندەی تۆ نەچۆتە ناو ئۆقیانوسی چاوەڕوانی، نەکەوتووەتە بۆسەی هەزاران خەونی نەیار، کەچی تۆ لە ڕووناکیدا لەدایک بووی، بێشکەت بە دەستی زریان ڕاژاوە، چاوت بە خۆری کوردستان کراوەتەوە و دایکت دەستە خوشکی ئەستێرەکانی نیشتیمانە. هێند سەنگینە هەیبەت و نیگا و قەڵافەتت، ڕۆژ نییە شیعرێک بۆ باڵات، بۆ سۆز و بۆن و مێژووی پڕ لە سەروەریت نەنووسرێ و پێناسە ناکرێ. بۆ پێناسەت دەبێ دەریا بخوێنمەوە، کانی بکەم بە گۆرانی، بەفر لە بەرۆکی ڕۆحم دەم. تۆ سمبوڵی هەموو شانازییەکانی شۆڕشی. بێ تۆ شۆڕش ناگاتە لوتکە و حزووری تۆ ئازادی مسۆگەر دەکا.